الله الرحمن الرحیم الحمد للە وصلی اللە وسلم علی سیدنا محمد رسول اللە وآله وصحبه ومن والاه ربنا لک الحمد کما ینبغی لجلال وجهک ولعظیم سلطانک آمین برایانی زۆر بەڕێز و خۆشەویستم دۆستانی ئازیز و خۆشەویست السلام علیکم ورحمة اللە تعالی وبرکاته. حەتمەن برایانی بەڕێز و خۆشەویستم هەمووان ئەزانین کە خوای پەروەردگار ئینسانەکانی خوڵقاندووە لە ئەسڵی خوڵقاندنی ئینسان بۆ تاقیکردنەوەیە لە 19 شوێنی قورئانا خوای پەروەردگار باسی ئەوەمان بۆ کا کە ئینسانەکانی لە پێناوی تاقیکردنەوەیا خوڵقاندووە ڕاستە ئینسان خوڵقێنراوە بۆ ئەوی کە عیبادەت بکا، وما خلقت الجن والانس الا لیعبدون، ئەسڵی عیبادەتش و عیللەتی عیبادەتش بریتیە لە تەقوا، یا ایها الناس انا خلقناکم من ذکر و انثی، یاخود ئەفەرموێ یا ایها الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، واتە عیللەتی عیبادەت بریتیە لە تەقوا، عیللەتی تەقواش بریتیە لە دادگەری، لە عەدالەت، هو اقرب للتقوی. لە قسەیا، لە کردارا، لە گوفتارا، هاوسەنگی ئینسانەکانە لەگەڵ ماڵ و مناڵا، لەگەڵ دراوسێیا، لە هەموو بوارەکانی ژیانا. خوای گەورە کە ئینسانەکانی خوڵقاندووە، ئەتوانین بڵێین مرۆڤ بریتییە لە شەبەکەیەک لە قەدەری خوای پەروەردگار. بریتییە لە شەبەکەیەکی چنراو کە تان و پۆکەی چاک و خراپە، جوان و ناشرینە، بەرز و نزمە، بەخشین و ڕێگرتنە، عەتائە لەگەڵ مەنعە، میحنەت و ناڕەحەتییە لەگەڵ خۆشی و خۆشبەختی و کامەرانییەکان، هەموو بوارەکانی ژیانی گرتۆتەوە. لایەکی مەشعەلە لایەکی مەشغەلە. ژیانی ئینسان بەو شێوەیە خوای پەروەردگار خوڵقاندوێتی. لەم مونتەلەقەوە، لەم ڕوانگەیەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئیمان دوو بەشە، شەتران، بەشێکیان بریتیە لە سەبر و بەشێکشیان بریتیە لە شوکر. بۆیە ئەتوانین یەقینەن بڵێین کە ئیمان بریتیە لەو دوو بەشە، بەشێکیان بریتیە لە سەبر و بەشێکیان بریتیە لە شوکرانە بژێری لە پێناوی نیعمەتەکانی خوای پەروەردگارە. بڕوانین بۆ قورئان نەزەریەیەک هەیە پێی وترێت نەزەریەی حجوم واتە جەمعی حەجمە. ئەگەر سەیری قورئان کەین خوای پەروەردگار بایەخی بە هەر شتێک زۆر دابێ زۆر باسی کردووە. 288 جار باسی تەقوامان بۆ کا خوای گەورە زۆر بایەخ بە تەقوایە. 110 جار خوای پەروەردگار باسی حیکمەتمان بۆ کا و مشتەقاتی حیکمەت واتە خوای پەروەردگار زۆر زۆر بایەخی پێیە. یەکێکی تر لەو شتانەی کە خوای پەروەردگار بایەخی پێیە پێی وترێ ئیبتیلاء یاخود ئیفتیتان یاخود ئیختیبار یاخود ئیمتیحان هەر ناوێکی بنێین گرنگ ئەوەیە تاقیکردنەوەیە ئینسانەکان تووشی تاقیکردنەوە ئەکا بە بەڵا و موسیبەت و ناڕەحەتی یا بە خۆشی و بەخشندەیی کە کۆمەکێکی زۆری ئەکا لەسەر یەکەمیان سەبر بگرێ لەسەر دووهەمیان شوکرانە بژێری خوای پەروەردگار بکا. لە قورئانا خوای پەروەردگار ئەفەرموێ انا خلقناکم من نطفە امشاج نبتلیه دوای ئەفەرموێ نبتلی واتە نختبره نمتحنه نفتتنه تاقی ئەکەینەوە ئەیخەینە ژێر تاقیکردنەوەیەک ئیمتیحانی ئەکەین بزانین ئایا لێی دەربازە بێ یان نا یاخود ئەفەرموێ لیبلوکم ایکم احسن عملا کە ئێمەی خوڵقاندووە تاقیمان ئەکاتەوە بزانێ کاممان باشترین کردەوە پێشکەش ئەکەین. یا لە سورەتی عەنکەبوتا ئەفەرمێ احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون ئەهلی ئیمان تووشی بەڵا دێن، تووشی موسیبەت بێن، تووشی ئیفتیتان و تووشی تاقیکردنەوەکان دێن تا خوای پەروەردگار چاک و خراپ لە یەک جیاکاتەوە، جوان و ناشرین لە یەک جیاکاتەوە. نەفسەکان لە یەکتری جیاکاتەوە. خوای گەورە ئینسانەکان تاقیەکاتەوانێ بۆی جەوهەریان دەرکەوێ. ئینسانەکان تاقیکاتەوە بۆی باشترین شتیان بمێنێتەوە. ئینسانەکان تاقیکاتەوە بۆی کاکڵە و ناخیان دەرکەوێ. ئاڵتون کاتێک کە دەرەهێنرێ خەوش و خاڵی زۆری پێوەیە. ئەو ئاڵتونە زۆر بەنرخە کە ئاگری زۆر لێدرێ. ئەو ئاڵتونەی کە ئاگری زۆر زۆر لێدرێ و پێوتی ئیفتیتان بە زمانی عەرەبی ئەوە نرخەکەی زۆر زۆر بەرزە. ئاڵتون کە عەیارە 24ە تەواو هیچی تیا نیە بەس عەیارە 21 هەندێ شتی تری تایە 18 هەندێ شتی تری تایە 14 هەندێ شتی تری تایە هەندێ مەواد هەیە شتێکی کەم ئاڵتونی تایە ڕەنگە بە ئاڵتونیش ناو بنرێ کەواتە هەتا خەوش و خاڵ کەم بێ ئاگر لێی یا ئیفتیتان و تاقیکردنەوەی زیاتر لەسەر بکرێ ئەم ئاڵتونە خاوێنترە بێ ئینسانەکان بەو شێوەیەن بڕوانن بۆ ئەو کەسانەی کە سەرکەوتوون لە ژیانیانا. میحنەتی زۆریان تووش بووە، ناڕەحەتی و سەختی زۆریان تووش بووە. بڕوانن بۆ کوڕی زۆر دەوڵەمەنەکان، بە تایبەت ئەوانەی کە بە شێوازێکی ناڕەوا دەوڵەمەند بوون، کوڕی کامیان ئیبداعێکی هەیە؟ کوڕی کامیان داهێنانێکی هەیە؟ کوڕی کامیان وەرزشکارێکی سەرکەوتووە؟ یا قیادەیەکی سەرکەوتووە؟ یا تەلەبەیەکی سەرکەوتووە؟ یا توانیوێتی کەوا دەستکەوتێکی باش بەدەست بێنێ لە هەر بوارێکی سەرکەوتنابێ. ئەهلی هەژار ئەوانەی کە فەقیرن تووشی سەختی و ناڕەحەتی و تاڵ و سوێری و ترشی ژیان هاتوون ئەوانەن کەوا لە تاقیکردنەوەکان دەرئەچن خوا تووشی تاقیکردنەوەکانیان ئەکا بە هەژاری بە نەداری بۆی جەوهەریان دەرکەوێ کە دەرکەو ئەم ئینسانە خوای پەروەردگار ئیختیباری کردووە جەوهەرەکەی مەعدەنە نەفیسەکەی دەرکەو ئنجا خوای پەروەردگار عەتای خۆی پێ بەخشێ بۆ؟ چونکە ژیان هەمووی بریتیە لە شەبەکەیەک لە قەدەری خوای پەروەردگار ئەوەی خوای پەروەردگار بەخشیوێتی بە ئێمە هیچی خۆمان خاوەنی نین هەمووی لە خوای پەروەردگارەوەیە هی وا هەیە دانیشتوە هیچ ناکا خوای پەروەردگار پێ بەخشێ هی وایە ڕۆژ تا ئێوارە ئیشەکا بەڵام هەر ئەوەندەی هەیە کە پێی بژی سەدی ڕەمەقی خۆی پێ بکاو ماڵ و مناڵەکەی خۆی بەڕێوە بەرێ واتە ئێمە چنراوین لە دوو تاڵ لە دوو داو، لە دوو دەزوو، چاک، خراپ، باش، جوان، ناشرین، بەرز، نزم، دەوڵەمەنی، هەژاری، بەختەوەری، بەدبەختی، هەموو بوارەکانی ژیانمان لەو دوانەیە. لەسەر بەشە باشەکەی شوکرانەبژێری خوای گەورە بکەین، لەسەر بەشە خراپەکەی سەبر بگرین. خوای گەورەش هەروا ئەفەرموێ. ونبلوکم بالشر والخیر فتنە، تاقیتان ئەکەینەوە بە شەڕ و خێر، تووشی ئیفتیتانتان ئەکەین، تووشی تاقیکردنەوەتان ئەکەین، بزانین کام لە ئێوە جەوهەری دەرەکەوێ، ساغ ئەبێ و سەرکەوتوو ئەبێ. زانایانی ئیسلام باسی ئیبتیلا و تاقیکردنەوەکانیان بۆ کردووین، باسی بەڵا و موسیبەت و ناڕەحەتیەکانیان بۆ کردووین، چونکە بەشێکی زۆری ژیانی ئینسان، مەودایەکی زۆری ژیانی ئینسان بریتیە لە بەڵا و موسیبەت. لە ناڕەحەتی، لە خورپەی خراپ، لە لەدەستدانی کوڕ، لە دەستدانی کچ، لە دەستدانی ژن و ماڵ و مناڵ، هەموو بوارەکانی ژیان ئەگرێتەوە. لەم چەند ڕۆژەی ڕابردووە برایەک هات لە قوتابیانە پای وتی مامۆستا کۆمەڵێ پرسیارم هەیە. وتم پرسیارەکەو چیە؟ یەکێ لە پرسیارەکانی ئەوە بوو باشە بۆچی خضر کە لەگەڵ موسایا ڕۆی منداڵەکەی کوشت؟ ئایا ئەوە جائیزە لە شەرعا؟ لە دواییا دام نا، دوای کۆمەڵێک قسەکردن بۆم ڕوون کردەوە کە مە دیمەنێکە، مە مەشهەدێکە خوای پەروەردگار پیشانی ئینسانەکانی ئەیا. ئەی ئینسان تۆ خۆت خاوەنی خۆت نیت. ئەی ئینسان کاتێ مناڵەکەت لێ ئەسێنمەوە مەعنای وا نیە من دوژمنی تۆم. ئەی ئینسان لە کاتێکا کە ئەبەخشم بە کەسێک مەعنای وا نیە من دۆستی ئەوم. ئەی ئینسان مەرج نیە شیر و شێر وەکو یەک وابێ. ئەی ئینسان مەرج نییە هەموو کەسێک کە پێکەنی دڵخۆش بێ، مەرج نییە هەموو کەسێک کە گریا خەفەتبار بێ، مەرج نییە هەر کەسێک دەوڵەمەند بوو کامەران بێ، مەرج نییە هەر کەس هەژار بوو سواڵکەر بێ. بەو چاوە نابێ ئینسان بڕوانێ، ئەبێ ئینسان ڕۆچێ بە ناخی مەعناکانا بڕواتە خوارەوە، بۆ جەوهەری شتەکان بڕوا، بۆ ئایندەی و مەئالاتی ڕووداوەکان بڕوانێ. مەرج نییە ئەم ژیانەی دونیا تەنها سەیری توێکڵەکەی بکەین. بڕوانن بۆ ناخ بە جەوهەرا ئینسان بڕواتە خوارەوە کاتێ کە ئینسان کاتێ کە ئینسان مورتەکەزێکی ئەبێ پایەیەکی ئەبێ شانی لەسەردایە کە دوو جۆرە پایەیەکمان هەیە دەرەکیە پایەیەکمان هەیە ناوەکیە پایەی دەرەکی کە شانی لەسەرداین بریتیە لە ماڵ سەروەت سامان ئافرەتی جوان بریتیە لە سەیارەی جوان، بریتیە لە سەیارەی لە لە ماڵ و لە شەهادە، بریتیە لە قەوم و عەشرەت، بریتیە لەو مەنسەب و پلە و پایە و جاهەی کە لە دونیایا هەیە. دانەیەکی تریان ناوەکیە لە ناخی خۆمانایە کە پەیوەستە لەگەڵ خوای پەروەردگار. ئەو حەبلی پەیوەست بوونەیە لەگەڵ خوای پەروەردگار کە دڵ بە یادی خوای پەروەردگارەوە لێیە. دەرەکیەکە هەموو کاتێ موعەڕەزە بۆی ئینهیار بکا لە ژێر شانتا بڕوخێ و بکەویت. عەشرەتەکەتە پشتت تێکا، سەیارەکەتە ئەسوتێ، ماڵ و سەرۆت و سامان ئیفلاس ئەکەی وەکو زۆر کەس ئیفلاسی کردووە، پلە و پایە و مەقامەکەیە گەندەڵییەک دەر ئەکەوێ لە هەر ئینسانێک و لایەدەن و ئابڕووشی ئەچێ ئەڕوخێ و کۆڵەکەیە، بەڵام هی ناخی خۆت هیچ هێزێک نییە بیڕوخێنێ ئەگەر هەموو دنیاش دژی بێ. مادام کۆڵەکەیەکە هەیە ئیعتیمادی کردۆتە سەر شانێ لەسەر دایاوە لە هەموو بەڵا و موسیبەت و ناڕەحەتێکا تۆ خۆتەگری خوای پەروەردگار بەوە تاقیتەکاتەوە نێو سەرکەوتووشتەکا خوای پەروەردگار ئەبەخشێ پێت لە ڕێژەیەکی کەمش بزانێ ئایا تۆ ئەبەخشیت ویؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصە لە سوریا ساڵی 2009 مانگی یەک درا لە کەرتی غەزە ئیسرائیل لە لە سوریا مامۆستایان دانیشتن لە مزگەوتێکی زۆر گەورەیا دەستیان کرد بە کۆکردنەوەی کۆمەک. لەسەر مێزێک ئاوا کۆمەڵێک مامۆستا دانیشتبوون، یەکێکی بەتەمەنی ڕیش سپی 80 ساڵ لە ناوەڕاستیان دانیشتبوو. یەکێک هەڵەسا 300,000 لیرەی ئەیا، یەکێک هەڵەسا ملیۆنێ لیرەی ئەیا، هەر یەکە ئەها شتێک پارەیە وەکوو کۆمەک بۆ کەرتی غەزە کۆیانە کردەوە. دواتر لە ناو خەڵکەکە هەزاران کەس کە دانیشتبوو، گەنجێک هەستا. گەنجێکی 17 ساڵ هەستا وردە وردە هاو بەرەو مێزەکە و گەیشتە سەر مێزەکە و دەستی کرد بە گیرفانیا قەڵەمێکی دەرهێنا هاتە بەردەم مامۆستا وتی مامۆستا سوێند بەخوا تەلەبەی تالیبی عیلمم من تەلەبەم لەسەر ئەرزدا جگە لە کتێبەکانم و ئەو جلوبەرگەی کە لەبەرمایە جگە لەو قەڵەمەش من هیچ شک نابەم وەڵاهی ئەمە بۆ کەرتی غەزە لە پێناوی خوای گەورە قەڵەمەکەی دانا. مامۆستاکەش هەستا ماچێکی کرد و دەستی کرد بە گریان و هەستا بەرامبەر بەو خەڵکە وتی کامتان زۆرتان بەخشیوە سوێن بەخوا ئەم قەڵەمە لە زۆرترین بەخشینی زۆرینەتان بەلامەوە پیرۆزترە. ئەزانن بۆ؟ وتیان بۆ؟ وتی دوایی پێتان ئەڵێم. بەڵام وتی ئەم قەڵەمە من ئەیفرۆشم ئێستەی خەمە مەزادۆ کێ ئەیکڕێ؟ وتی بای چەنە؟ وتیان بای 10 لیرەیە. 10 لیرە یەعنی 250 یەکی خۆمانەکە 4000 لیرە یەعنی گەڵایەکی کرد تەبعەن ئەو کاتە هێشتا ئەوە وێران نەبووبوو بەرزی کردەوە و وتی کێی کڕێ یەکێک هەستا وتی مامۆستا من وتی بە چەند وتی بە 200 لیرە وتی کێیتە یەکێ وتی بە 1000 لیرە یەکێ وتی بە 10,000 لیرە یەکێ وتی بە 50,000 لیرە دەی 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 ڕۆی ئاخر کەس وتی منەمێ وتی بە چەند وتی بە 300,000 لیرەی کڕم و قەڵەمە قەڵەم جافێک 80 وەرەقەیە کرد بای 250 یەکی تەبع بوو. وتی بۆ چیتە؟ وتی وەڵا مامۆستا هەر کاتێک کۆشکی ئیخلاسم لاواز بوو، درەختی ئیخلاسم لاواز بوو، کۆشکی دڵسۆزیم بەرەو ئینهیار و داڕمان ڕۆی، ئەچم لە ناو سندووقی یادەوەرییەکانی خۆما ئەم قەڵەمە دەرێنم، بۆنێکی پێوەکەم بۆ ئەوەی تام و بۆنی ئیخلاس و دڵسۆزی بکەم، سەر لە نوێ ئیمانەکەم بگەڕێتەوانێ بۆ شوێنی خۆی. ئەزانن ئەو قەڵەمە چی نرخەکەی بەرز کردەوە خۆشەویستەکانم؟ ئیخلاس. دڵسۆزی لە پێناوی خوای پەروەردگار، شوکرانە بژێری لە پێناوی خوای پەروەردگار، خۆڕاگرتن بەرامبەر بەڵا و موسیبەتی نەداری و هەژاری، ئەو ساتەوەختانەی کەوا دوژمن چواردەورتەگرێ، ئەو ساتەوەختانەی کەوا پارە لە گیرفانتا نییە، ئەو ساتەوەختانەی کەوا ماڵ و مناڵ زۆرێ بۆیەنن، ئەو ساتەوەختانەی کەوات مەیت و تەرمی خۆشەویستێکت دێتە بەردەست، ئەو ساتەوەختانەی کە دڵەڕاوکێ ڕوو ئەیا. ساتە وەختێ کە دراوسێکەت هەژارە و نەدارە خۆشن نیتە ئەو ساتە وەختانەی کە خوای پەروەردگارێ لە یادە دڵێ لە گەڵ خوای پەروەردگارا پەیوەستە بێ کۆشکی دڵسۆزیت ئەکەوێتە گەڕ کانیاوی دڵسۆزی و ئیخلاست بۆ خوا سەر لە نوێ ئەتەقێ ئەو کاتە خوای پەروەردگار جەوهەری تۆ تاقیەکاتەوە ئنجا خوای پەروەردگار لە فیوضاتی ڕەحمانی و کەرەمی خۆی دابارێنێ بەسەر تۆیا.